خەڵێکی تریش لەوانی کە بەڕاستی کێشە دروست دەکەن بەدگومانی پیاو یان بەدگومانی ژن بەرامبەر پیاوەکەی. پیاوێ دڵی پیسە سوبحان الله، ژیانی ژنەکەی تاڵ دەکات، ژیانی لێ تاڵ دەکات دڵ پیسی، ژنەکە پاکە وەکو گوڵی، هیچ عەیبی نیە، بەس بەخۆی دڵی پیسە، هەر زاتی خۆی ئەو پیاوە دڵی پیسە. یعنی مەسەلەن دانیشتی مەسەلەن ئەو پیاوە میوانی هاتی، ئەو ژنە چای دەینوێ نیە، ئەو حەرەکەت کرد، ئەو ئیشارەتت دانێ، ئەو نۆ ئەوە هاتی نۆ ئەوە هاچووی، ئێمە بە چ بکەم؟ یعنی چ بکەم؟ کو بێم؟ خۆ پشتاپشت نایە پشتاپشت بگەڕێمەوە. چ هەندێک پیاوەی سکۆت دڵی پیسە هەموو حەرەکەی ژنەکەی سوبحان الله گوماناویە. وەڵاهی پیاوم دیتیە تەمان دەرکەی ئەو شەی ئەوەی هەیە مەسەلەن ئەوە خەت خەتی پێوەیە ئەوشینی بە پلێتی گرتی بۆ پلێتی کورە خۆەوە سزنی بە حەتەی نەدەڕێ و خدای خواسای ژنی چیانی چێ تەمەشای دەکەیت؟ کەسەی بێ لە سەر دەرکەی تەمەشای خێزانت کە مەحموودە زەبڕاستی هەندە پیاوە ئەوەندە دڵی پیسە یعنی هەموو ئەو ژنی لە قۆرەق نایە یعنی لە سزنی نایە تەمان ئەو کە ژن ئەو زەختە لێ کرد کاکە ژنیشت خراپ دەبێ بەرامبرت خراپ دەبی بەرامبرن دەتەقتەوە سەد غەڵەت و هەڵەی دەکاتن لۆ تۆ ئەوەندە ئەتوو لە مزایقەی دەکەی و ئەوەندە بە دڵ پیسی خۆت ژیانی لێتاڵ دەکەی یعنی ماخۆنی وەڵاهی پیاوە هەبووە بەستە زمانی ئەو لە سیاری دانەنیشتینە ئەوە پێکەوە دەڕۆن خێزانەکەی لە تەنیشتیتی مرور لە سە زادێش دەکە ئەوی دێت ئەو تەمەشای مرورت کرد کۆ مرورچیە خۆ قوت بەڕەبانینە با تەمەشای بکەم ئەوەندە دڵی پیسە لە سە زادی ناتوانین تەمەشای مروری بکە یعنی ئەو ژیانە ژیان پیس دەکات ژیان ناخۆش دەکات هەرچی مەشاکیلە لە ماڵی دروستی دەکە وەی دێدێ ئەو ژنە ئەستەن ئەو پیاوەی خۆش ناوێ هەموو ژیانی لێ دەبتە هەنجە توش ئەو داخۆشی بەلعەکسیش هەیە ژن هەیە دڵی پیسە سوبحان الله ئەو پیاوە بەستە زمانە لە دائیرەی خۆ ناوێری بۆ نەچی خۆش لە خۆیدا ناوێری قاتەکی جوان دەبەرکە ئەو لۆ چی خۆت جوان دەکەی کورە بابا وەڵا لۆ تو خۆم جوان دەکەم وەڵاهی لۆ ناو دیارە ئەوە لۆ کچەکانی دائیرەی خۆت جوان دەکەیت ئەو بەستە زمان دەکاتە دائیری تەلەفۆنی لۆ دەکات کوی چێن لە غرفەیە کورە بابا چێم لە غرفەیە هەر مۆزەفەکان لە غرفەینە یعنی ناکرێ یعنی ئەو پیاوە ژیانی لێ تاڵ دەبی ژیانی لێ زەحمەت دەبی بەسای دڵ پیسی ژنەکەی بزە ژن دڵی پیس بی خەتەرترێ لە پیاوی بەڕاستی ژن دڵی پیس بی ئەو پیاوە ئیبادە دەبیتن زەبۆی بەڕاستی دڵ پیسی و بەدگومانی بەڕاستی ژیان تاڵ دەکات دەبی ئینسان بەڕاستی حوسنی زەنی بە یەکترە بی دەبی سیقە و متمانی سەد بە سەدی بە ژنەکەت دەبی وە ژنەکەش سیقە و متمانی سەد بە سەدی بە پیاوەکەی خۆی هەبی